سلاوی خوای گەورە لە ئێوە لە بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت کا کارزان لە ئێستا ئێمە لە ناو بازاری ناحیتە چێن دیارە لە پاش ئەوەی لە چەند ڕۆژی ڕابردووە لەلایەن لیژنەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە قەزای چەمچەماڵ هەڵمەتی پاک ڕاگردن و شوشتنی هەم شوێنە گشتەکان و شەقامەکان بەڕێوە چوو لە ئێستا ئەو لیژنەی لە ناحیتە چێ و هەڵمەتی پاک ڕاگردنی ناحیەکە بەڕێوە ئەبات من بۆ زانیاری زیاتر لەسەر ئامانج و مەبەست لە هەڵمەتەکە لەگەڵ بەڕێز کاک شاخەوان هادی گفتوگۆکە موتەبێژی لیژنەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە قەزای چەمچەماڵ کاک شاخەوان زۆر سوپاس و ئامادەبوونت ئەگەر پێم بڵێ ئامانج و مەبەست لەم هەڵمەتە چییە؟ بەڵێ، من دەستخۆشی لە جەنابتانەکەم بە میوارێ هاتوونەتە ئێرە تیمەکانمان بەسەرەکەنەوە. دیارە بەسەرپەرشتی بەڕێبەرایەتی تەندروستی چەمچەماڵ و هەروەها سپۆنسەری مەڵبەندی خۆپاراستنی چەمچەماڵ و هاوکاری ئەم داوومدەستگانەی کە لە بەڕێبەرایەتی ناحیەی تەکوێی کاکەمەندن ئێستا هەموویان بە یەک گروپ، بە یەک تیم، بە یەک گیان، بە یەک هەوڵ و ماندووبوونێکی زۆر توانیوەنە ناو شارۆچکەی تەکێ بە شێوەیەکی گشتی بێ هیچ فەڕاندنێک ناو شاری شارۆچکەی تەکێ دەرمان ڕێژن ئێستا چێنە مادەی ڤێرکۆنە ڕێژن ئەم مادەیە یەکێکە لە مادە پاکشکەرەوە بەهێزەکان کە زۆر سەلامەتیشە ئێستا ناو تەواوی شارەکە پارێ دەرمان ڕێژەکەن بۆ ئەوەی ئەم شارۆچکەی پارێزرابێت لە هەموو ڕێکەوە. بەڵێ کاکشاخەوان، هاوکارم ئەپرسێ کە دۆسێ و مناڵی کەشەی ڕابردوو دیارە دەنگدانەوەی بەدوای خۆیدا هێنا بۆ باس لەو کراکە مناڵێکی تەمەن 4 ساڵان لە ناحیەی تەچێ تووشی ڤایرۆسی کۆرۆنا بووە. ئایا ئەو منداڵە هەر خۆی تووش بووە یاخود لە ئێستا بڵین ئاپشکنینەکانی بەچۆ گەیشتووە و دۆخی ئەو خێزانی ئەو مناڵە لە چیایە؟ دیارە ئەو مناڵە پشکنینی یەکەمی بۆ کراوە، پشکنینی دووەمیشی بۆ کراوە. لە پشکنینی دووەما دیارە ئەو مناڵە بەداخەوە، ئەو مناڵە بڵین کەیسەکەی پۆزتیڤە ئێستا چێنە لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری سلێمانی کە تابێت کراوە بۆ ئەو نەخۆشانەی کە بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا یا بۆ چارەسەرکردنی ڤایرۆسی کۆرۆنا ئێستا لەوانەیە و چارەسەر وەرەگرێ. و سوپاس بۆ خوا نەدایکینە باوکی کەسیان هەڵگری ئەو نەخۆشیێنین و تەواوی عائلە و خانەوادەکانی ئەوەشی کۆنتاکتی هەبووە لەگەڵ ئەو ماڵە. ئێمە سامپڵمان لێ وەرگرتون و ناردوومان بۆ سلێمانی بۆ پشکنین و شارۆچکەی تەکێش دڵنیاکەین و ئینشاڵە هیچ حاڵەتێکی لەو بابەتە نییە تا ئێستا چێنە، تەنیا ئەو مناڵە نەبێ حاڵەتەکە پۆزتیڤ و ئێستا چێنە لەژێر چاودێری تەندروستی دەدا. سامپڵ هەموویان وەرگیراوە، بەس تەنیا دایکەکە و باوکەکە لەگەڵ مناڵەکە یاڕۆشتن کەرەنتینە کراون. بەڵێ، کاک شاخەوان، هاوکارمە پرسی ئایا ئەو مناڵە لە پێشترا سەردانی هیچ وڵاتێکی کردووە وەکە سوکارەکەی کەرەنتینە کراون یاخود تەنها باوکی لەگەڵە؟ بەڵێ، نا، ئەو مناڵە لە ئێران بوون. ئەو مناڵە لە ئێران بوون، سەفەری ئێران کردووە. دیارە باوکی بە مەبەستی دراسەتکردن سەردانێکی ئێرانیان کردووە، بەردەوامیش بووە. بەڵێ، ئێستا چێنە وەکو وتم ئێستا چێنە ئەو کەیسە بەداخەوە مناڵەکە پۆزتیڤ و ئێستا چێنە لەژێر چاودێریایە. هۆی چییە کە تەنها مناڵەکە توش بووە؟ یعنی ئایا بۆ کە سوکارەکەی توش نەبووە تەنها مناڵەکە؟ وەڵاحی دیارە ئیتر ئەو مناڵە لەژێر لێکۆڵنەوە ئێستا چێنە. ئێستا ئەو کەیسە بڵێن لەژێر لێکۆڵینە. ئایا هۆکاری پۆزتیڤ بوونی ئەو مناڵە یان بەرکەوتنی ئەو مناڵە هۆکارەکەی چی بوو ئێستا چێنەوە دیراسی لەسەرەکەن لەژێر لێکۆڵینەوەیە. ئێوەوە داواکاریەوە چێ لە هاوڵاتیان تا چەند پێویستە بەڕێنمای تەندروستیەکان و پابەندیان؟ بەڵێ، من لێرە دەستخۆشی لە هاوڵاتیانی شارۆچکەی تێکیەکەم بەڕاستی پابەند بوون، بەتەنگمانەوە هاتوون. ئێستا چێ نابینی تەواوی شار و تەواوی شارۆچکەکە و دوکاندارەکان هەموویان چوونەتە ژوورەوە و دەرمان ئەڕێژێ و بە شێوەیەکی گشتی بەتەنگ پانگاوازەکەمانەوە هاتوون. من لێرە دەستخۆشیان لێکەم. داواشم لە هاوڵاتیانی خۆشەویستەوەیە کەوا پابەندی ڕێنمای تەندروستیەکان بن، بە تایبەتی پاک و خاوێنی قەرەباڵغی دروست نەکەن. من دەستخۆشیەکەم لێرەوە، دەستخۆشیان لێکەم لە ماڵەوە. کارزان، منە گەڕێمەوە لای جەنابت ئەگەر پرسیارێکی تایبەتە نەبێ منە گەڕێمەوە ئەمە کۆی زانارەکان بوو، هەم لەسەر دۆسەی مناڵەکە، هەم لەسەر تاقیمکردن و شوشتنی بازاڕ و شوێنە گشتەکانی ناحیەی تەکێ.